ساڵانی ڕابردووە کە سیستەمەکە زیاتر سیستەمی سەرۆکایەتی بوو، یعنی تا ڕادەیە گەتوانم بڵێم گۆڕینی سیستەمی سەرۆکایەتی لە یعنی بۆ سیستەمی پەرلەمانی ئەمە قۆناغێکی گرنگە، هەنگاوێکی زۆر گەورەیە و خاوەندارەتی ینی ئەم پرۆژە خاوەندارەتی گۆڕینی ئەم سیستەمە لە ڕابردووە ئەمە خاوەندارێتەکەی هی بزوتنەوەی گۆڕانە. لەبەرەوە ئەکرێ هەموو خەڵکی کوردستان لەوە ینی تێگەشتوون لەوەی کە گۆڕینی سیستەمی سەرۆکایەتی بە سیستەمی پەرلەمانی خاوەندارەکەی هی بزوتنەوەی گۆڕانە. بەپێی ئەو پرۆژەی کە لە ڕابردووە هەبووە، پرۆژەی یا بابڵێنی یاسای سەرۆکایەتی هەرێم ئێستا پەسەندکراوە. بەپێی یاساکە ئەمە هەموو دەسەڵاتەکانی سەرۆکی هەرێم هەتاکوو نووسینەوەی دەستوورە، حتما سەرۆکی هەرێمیش هەر پەیوەندی بە یاسای سەرۆکایەتی هەرێمەوە هەیە. کەی دەستوری کوردستان و هەرێمی کوردستان نووسراوە، ئەو کاتە ئیتر ئاڵوگۆڕ و گۆڕانکاری ئەکرێ لە هەموو قۆناغەکان و لە هەموو پرۆسەکە ئاڵوگۆڕ ئەکرێتوانە.